بینەرانی کەناڵی پەیام، سڵاوتان لێبێت. لە پردی زارگەلی خەلیفانی دیاران پردە ماوەی 5 مانگە بارهەڵگرێک لە 15/8 2025 خۆی پێدا کێشا کە بووە هۆی تێکچوونی پردەکە بە تەواوەتی، کەڵکی هاتوچۆ پێداکردنی نەما. بەڵام ئەوە ماوەی 5 مانگە تاوەکو ئێستا پردەکە بە تەواوی چاک نەکراوەتەوە، نەکەوتۆتە کار. بەپێی ئەو گوژمەی کەوا بۆی دیاری کراوە 611 ملیۆن و 964 هەزار دینارە و دەبووە لە ماوەی 100 ڕۆژ پردەکە تەواو بکرێتن لە ماوەی 3 مانگ و 10 ڕۆژ، بەڵام تاوەکو ئێستاوە 5 مانگی بەسەردا تێئەپەڕێ، تەواو نەکراوە و نەکەوتۆتە کار. کاری تێدا کراوە بەڵام کارکردنەکەی هێواش بووە، تاوەکو ئێستا وای لێ نەهاتووە کە هاتوچۆی بەسەردا ئاسایی ببێتەوە. ئەم ڕێگایە گرفتی بۆ شۆفێران دروست کردووە، بەتایبەتی لە ڕۆژانی باران بارین گرفتێکی زۆری هەیە، چاڵ و چۆڵی زۆری تێدا دروست بووە، ئەمە وای کردووە کەوا قەرەباڵغییەکی زۆر لە ڕێگاکە دروست بێتن. بەتایبەتی ئەم ڕێگایە ڕێگایەکی گەشتیارییە و بازرگانییە، هاتوچۆی زۆری پێدا ئەکرێتن. ڕۆژانی پێنجشەممە و هەینیش قەرەباڵغتر ئەبێ، بەهۆی ئەوەی کە گەشتیارێکی زۆر لە خواروو ناوەڕاستی عێراق و لە ناوخۆی هەرێمی کوردستان سەردانی ناوچە گەشتیارییەکانی ئیدارەی سۆران ئەکەن. ئەمە وای کردووە کە ڕێگاکە گرفتی هەبێ، قەرەباڵغی زۆر دروست بکەوە. ڕێگاکە بەهۆیەکە بازرگانیشە، بارهەڵگرێکی زۆر بە ناوچەکەدا هاتوچۆ ئەکەن، ئەمە وای کردووە کە ڕێگاکە بەردەوام قەرەباڵغی تێدا هەبێ و گرفتی هاتوچۆی تێدا دروست بێ. پێویستە لایەنی پەیوەندیدار پەلە بکەن لە تەواوکردنی پردەکە بۆ ئەوەی بکەوێتە کار و هاتوچۆی تیادا ئاسایی بێتەوە.